دەستپێکی قسەکانم بۆ دەست پێکەم کە وتەیەک هەیە ئەڵێ من باخەوانم لەگەڵ تیشکی خۆر هاوکارم منیش وا هەستەکەم ڕۆژانە حەزەکەم بەردەوام بم هەتا دنیا تاریکەکە دنیا تاریکەکە حەزەکەم زوو ڕۆژ بێتوانێ بۆ ئەوەی بچمەوە بەلای گوڵ و باخچەکەمانێ بۆی زیاتر کار بکەم من وەکو باخەوان ناوی سیانیم تەها جەبار عەلی باخەوان ساڵی 1976 لە حەڤەی حوتی 1976 لەدایک بووم لە گەڕەکی خەبات لەدایک بووم هەروەها ئاستی خوێندنم لە سێی ناوەندی بووم بەهۆی شەڕی نێوان ڕژێمی بەعس و هێزی پێشمەرگەوانێ من لە ماڵی خۆمانە پارچەی هاوانم بەرکەوتووە پاش دوو ساڵ بۆم کراوە بە مۆڵەت نەمتوانیوە بەردەوام بم لە خوێندنی تر وازم هێناوە لە خوێندن و بەس دائیمەن شتم خوێنێتەوانەوە خوێنێتەوانێ و بەردەوام بووم لە شتی نوێگەریدا و باوکم ساڵی 1976 دامەزراوە بە باخەوان لە زانکۆی سلێمانی هەموو کاتێک گەڵ باوکمە هاوکار بووین هاوکاری کردوین کە فێری ئەم ئیشە بین ئێستا خۆم ئاماداکەم بۆ کارکردن و ژلی کارکردن لەبەرەکەم ئەو بەدلەیە لەبەرەکەم کە لۆگۆی ئامادەی سلێمانی کچانم کردو بەسەر سنگمەوانە یانی لەبەر خۆشەویستی خوێندنگەکە خستمەتە سەر سەر دڵم. لێرە پێی ئەڵێن تەخریم بۆ بڕینی تەختە و ئاسن و تایە بەکارئەهێنرێ من زیاتر ئەو دەمانەی بەکارێنم کە ئاسنی پێبڕن لەبەرەوە تایە لە تەختە پتەوترە اینجا من ئەم ئامێرانە ئەکرم کە پێشەکانیان ئاسنە یان ئەلەملیۆمە لەبەر ئەوەی کە زۆر زۆر گەرم بوو ئامێرەکانی تر ئەم پێشەیە توێتەوانێ من بە تایبەتی ئەگەڕێم لە بازاڕە یان لە دوکانی بالەکانە بۆ ئەوەی ئامێرێکی وام دەستکەوێت کە ئیشەکەمی پێ بڕوا. تایە چەند شتێکی کە دروستکەین یەکێ لەو شتانە دروستکردنی قازە بەم شێوەیە سەرەتا تەختیتەکەی بۆکەین دەن و کوشتەکەی دوایی بە تەخریمەکە دەستەکەین بە بڕینی. ئەوە کۆتایی هاو ئەمە ئەوە ئەم بەشەیمان لێ کردەوە بەس بە نیسبەت هەڵگێڕانەوەی تایە لە فەسلی هاوینا باشتر لەبەر ئەو کاتە دنیا گەرمە تایە باشتر هەڵ ئەوەی لەکەن وردە وردە پیاڕین اینجا ئاخر مەرحەلەی سەرەتا و کۆتایەکەی ناڕەحەتە ئەم ئیشە لەبەرەوە زەختێوێ ئەمەی بۆیاخی سەوزەکەین اینجا ئەتوانین ئەم پەڕانەیشی بۆ نمونە مەگەر ڕەنگی سوور بێ ئەمەی سپی بێ یان ڕەنگی زەرد بێت و ئەمەشی بۆیاخی سپی بکەی جوانترە بێت ئاو ئەیکەین بە ئینجانە ئێستا ئەو ئینجانەیە چوار تەنەکە گڵ زیاتر ئەگرێت هیچ ئینجانەیەکی گڵ نییە یان نایلۆن ئەونە گڵ بگرێت و شتیشی تا گەشە بکە اینجا من بە ئەزمموی خۆم چوار ساڵەمە ئیشمە لێرەشەوە ئەوم دروست کردو بۆ ئەوی کۆبوونەوەی کۆکردنەوەی سۆندەکان لە بەرەو جاری وایە سۆندەکە کە دایانی لەم لاولا شێوازێکی ناشرینی شێبێت و اینجا دواوە بڵاوی شێبێتوانێ پارێزراو نابێت کە لە عەرزابێ ئەم تایانەی ئێرەش ئەمە بە تەمام هەنێ ڕوەکی مینای سوژێری تیا بنێژم و مینا سوژێرەکە دایمیشە و خۆگریشە بۆ سەرما و گەرما و گوڵێکی جوانیشە بەخشێ. بە نیسبەت ئەمانەی شەوانەوەش هەر بە هەمان شێوەی ئەو تایانەی ئەو لابەتەمان هەر ئیشەڵا ناوی تیا بنووسین ناو یان هەنێشتی ڕۆژانە ئەم تایانەش کە کردومانە بە ئاڵای کوردستان گڵمان تێ کردووە ئەمە فکرەی بەڕێوبەر و یاریدەدەر بووە تەنانەت وتیانە خۆشمانین هاوکاری دەکەین بەس من خۆم وتومە قەی ناکە لە دووهەم ڕۆژی جەژنی قوربانە هەڵساوم بۆ کارە مناڵەکانی هاوکاری کرد و مناڵەکانی خۆم وەختێک وەکو سوپرایزێک پیشانی ئەوانم ماوە زۆر زۆر پێیان خۆش بووە و دەستخۆشیان لێ کردوم دڵمان تێ کردووە بەسی تر بە تەمان گوڵی تا بنێژین و ئێستا ئیشەڵا هەفتەی ئایندە شەت وشتمان بۆ هێشتی کە ئەنێژین بە نسبەت بۆیاخکردنەکانەوانەیە ئەو بۆیاخکردنە من هەر ڕەنگەکانم دیاری کردو مناڵەکانم خۆیان بۆیاخیان کردووە و بە وردی خۆشم دوای دووبارە و سێبارە بەسەریان نەچوومەتەوانێ ئەم ئەم ڕسمی بیرەش هەر بە هەمان شێوە ئیتارەکەم بۆ کردن وتم ئاوا بۆیاخی کەن و چوون بەلای ئیشی کەوانێ دوای پیاسوینەوەم کردووە و شتێکی باش دەرچووە. بە نیسبەت ئەم باخەوانێ، ئەم باخە سەرەتا باخ نەبوو، کۆنکرێت بوو، بەس بەهۆی دروستکردنی ئەو هۆڵەوانێ باخەکەمان هێنایە ئێرە. ئەم قازە دروستم کردووە، سەرەتا لە پارکی ئازادی دروستم کرد، ئەو کاتە بۆ پێشانگایەک بوو، دوو ڕۆژ لەبەر دەستمانا بوو، ماوەکەی زۆر کەم بوو، وەکو وەکو پێویست زۆر زۆر نەمتوانی گرنگی پێ بم لەبەرەوە کاتمان کەم بوو. هەنێک کەس کە ئەیبینێ لەم لەولا ڕەسمیە گرێ لە پارکی ئازادی و ئەیەنێتەوە بۆم ئەڵێ ئەم شتەم بۆ دروست کە ئەڵێم خۆ ئەو قازە من دروستم کردووە لەوەم بۆ دروست بکە. اینجا بە نیسبەت ئەم گوڵانەوانێ ئەمە کاتی خۆی ئەم ڕووەکە ئاگاڤای پێڵن ڕۆکی بیابانی پێڵن کاتی خۆی دانێکی بچوک بوو لەوە بچووکتر بووە بەس لە ئەرزا بکەی ناومەتە ناو تایەکە ناو تایەکە وا گەشە ئەکا چونکە تەبیعەتی تایە وایە چونکە ئەستورە سەرما و گەرما نایە بە ناو گوڵەکە و ڕەگی گوڵەکە لەبەر ئەوەی بۆیاخێک ئەگەر بۆیاخی نەکەی ئەو تایە هەر ڕەشەکە بێ زێرە گەینێ بە ناو ڕوەکەکە و نایڵێ گەشە بکە گەرمیەکە باتە ناوانێ بە نیسبەت ئینجانەی گوڵەوانێ ئینجانەی گڵ یان نایلۆن ئەو کاتان کە سەرما ئەبێ گڵەکە کە تەڕە بێت ساردیەکەی هاتەوە بە ناوانێ و زیان بە ڕوەکەکە گەێنێ یان نایلۆنەکە نایلۆنەکەش کە سەرما بوو یان گەرما بوو بە هەمان شێوە ساردی و گەرماکەیاتەوە بە ڕەگی گوڵەکە بەس تایەوان نییە چونکە شتێکی ئەستورە ئەو بۆیاخەشیەکەی کاردانەوەی تیشکی خۆریا سەرما ناخات کار ناکە لە ڕەگ و گوڵەکە. ئەو خولخولەکانە کە پار مامۆستای هونەر بە تەکلیف لە کۆمپانیایەکی وەرگرتووە لەبەر ئەوەی کە خزمەتێ بکا بە خوێندنگەکە و بە خوێندکاران بۆی کە یەنە ساحەکە دانیشن لە شوێنێکیان هەبێ بۆ دانیشتن و بۆ پشوودان. پەیداکردنی ئەو تانە بەڕێوبەر و لەگەڵ خێزانیان هەستاوە شەو لە دەستاڕەکەش کۆمەڵی تای حیجز کردووە بۆ ئەوەی کە من بێم بیان بەم اینجا ئەم تانە هەمووی بە برغوو بەستوونەتەوە بە یەکەوانە دوا ئەوە بە عەرزەکەی سەوە دیسانەوە بە برغوسەوەی بەستوونەتەوە بە یەکەوەی خوێنکاران هەستاون بە بایەخکردنی ئەمەمە ڕوانەکە ئێستای بینن دیمەنێکی جوان و حەزەکەی سەیری بکەی پێشتر چەند ساڵێک لەمە و پێش بە بۆنەی نەبوونی باخەوانەوانێ یان نەبوونی بودجەیە کە چاکی بکەن شوێنێک شوێنێکی چاڵ و ناخۆش بووە حەزی ناکرد سەیری بکەی بەس بە هاوکاری بەرێوبەرایەتی تەربیە و ئەرک و مانوبوونی ست لەیلا و یاریدەدەرەکان هەڵساون بە دەرخستەکردن و لەسەر پارەی فرۆشگا تەقریبەن ئەمە پانزە گەڵا بە گڵمان تێکردووە ئینجا دواوە ئەم بەردانەمان بۆ هێناوە لە شوێنێکی دوورەوانێ و بە هەوڵ و مانوبوونی هەموومان ئەم دیمەنە جوانەمان دروست کردووە لێرە. وەکو وتەیەکی مامۆ ڕەحمانی باخەوان بە ڕەحمەت بێ کە هەموو کاتێک ئەیوت لە خۆشەویستی باخەکە باخ و دار و درەختەکانی ئەیوت دارەکانی کوڕەکان من گوڵەکان کچەکان من یعنی ئەونەی خۆش ویستون دار و درەختەکانیشی بە ماڵ و مناڵی خۆی زانێ و منیش حەدم نییە شوێنی ئەو گرموانە بەس ئیشەڵا کەسێکە بم کە بتوانم شوێن پێی هەڵگرم ئەونەم خۆشەوێ باخ و دار و درەخت حەز ناکەم شەویش لێیان دوور بم. خۆشحاڵم بەو بەڕێوبەر و یاریدەدەر و مامۆستایانە کە گرنگی بە کارەکەم ئەیەن و کە حەز بە ئیشەکەم ئەکەن و هاوکاریم ئەکەن و لەملاولا باسم ئەکەن زۆر زۆر خۆشحاڵم خۆشحاڵم کەوەی کە خوێندکاران ڕۆڵێکی سەرکیان هەیە لە خوێندنگەکانە بە پاک و خاوێنکردن و بە ڕازاندنەوەی مەکتەبەکان و هەروەها بەو کەسانش کە گرنگی بە ماڵەکانیان هەیەن بۆ سەوزاییکردن یان خزمەتکردنێکی ژینگە. و هەروەها زۆر سپاسی کەناڵە بەڕێزەکەشتان ئەکەم کە منتان بەسەر کردەوانێ و زۆر زۆر خۆشحاڵ بووم من وا هەستەکەم ژیانێکی تاز چوومەتە ژیانێکی تازەوەێ لەبەرەوە جارێکیکە کەسێکیکە گرنگی پیامەوانێ الحەمدللە کە زۆر زۆر خۆشحاڵم.